مسرور بارزانی پێشوازی لە بالیۆزی ئەمریکا لە عێراق و شاندیەوەری دەکات. ئەمڕۆ ڕێکەوتی 11/6/2018 بەڕێز مسرور بارزانی ڕۆژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان پێشوازی کرد لە دووگلاس سیلمان بالیۆزی ئەمریکا لە عێراق و کینگ ڕۆس کۆنسۆڵی ئەمریکا لە هەولێر و شاندیەوەری لە دیدارێکدا دووە پێشهاتوو پەرەسەندنە سیاسیەکانی عێراق و کاردانەوە لایەنە ناڕازیەکان بەرامبەر ئەنجامی هەڵبژاردن تاوتێ کرا و تیشک خڕایە سەر هەوڵەکانی دروستکردنی فراکسیونێکی گەورە بۆ پێکهێنانی حکوومەتی نوێ و یەکڕێزی لایەنە کوردستانیەکان. لەو بارەوە مسرور بارزانی ئاماژەی بە هەوڵەکانی نێوان لایەنە سیاسیەکانی کوردستان داوڕای گەیاند هەوڵی لایەنەکان بۆ دروستکردنی هاوپەیمانی و ڕێکەوتن لەسەر پرۆژەیەکی یەکگرت و بەردەوامە بۆ ئەوە لە پێکهێنانی حکوومەتی داهاتووی عێراق بە ئاراستەی بەدیهاتن و دابینکردنی خواستەکانی هەرێمی کوردستان ڕۆڵێکی کارە و چالاکی هەبێت. هەروەها دووپاتی لە بایەخی پرانسیپەکانی هاوبەشی ڕاستەقینە و تەوافق و هاوسەنگی کردەوە و ڕایگەیاند. بۆ ئێمە ئەجیندای حکوومەتی داهاتوو گرنگە نەک ئەو کەسەی پۆستی سەرۆکوەزیران وەردەگرێت. لە بەشێکی دیکەی دیدارەکەدا باس لە گومانەکان بەرامبەر ئەنجامی هەڵبژاردن کرا وێرای دووپاتکردنەوە لە میکانزمی قانونی ڕەوینەوەی ئەو گومانانە هاوکات بڕیاری هەڵوەشاندنەوەی دەنگدانی تایبەت لە هەرێمی کوردستان بە زەوتکردنی مافی دەنگدان و نادادپەروەرانە وەسف کرا. لە دیدارەکەدا بالیۆزی ئەمریکا لە عێراق جەختی لە پەرەپێدانی پەیوەندیە دووقولیەکان کردەوە و بەردەوامبوونی گفتوگوی نێوان هەرێمی کوردستان و عێراقی بوو چارەسەرکردنی کێشەکان بە بەرژەوەند زانی بارودۆخی گشتی و هەوڵەکانی بەدیهێنانی عێراقی سەقامگیر و بوژەوە لایەنێکی دیکەی دیدارەکە بوو.